بە شێوەیەکی گشتی لەسەر ئەم ڕازاندنەوانە قسە بکەین جا بۆ داری کریسمەس بێت بێگومان ڕۆژانی سەری ساڵیش تەواو ئەبێت ئینجا ئەبێ ئیتر تۆ بیر لەوە بکەیتەوە چۆن ماڵەکەت بڕازێنیتەوە کۆمەڵێک بیرۆکەی باش میوانی کۆتایی بەرنامەکەی ئێمە لەم بوارە دەستێکی باش و باڵای هەیە لەبەرئەوەی کە لە بواری دیزاینێریە زۆر ئیشی جوانی کردووە و خۆی زیاتر باسی ئەوەمان بۆ کات کە هەتاکو ئێستا لە ئەم بوارە توانیویەتی چۆن بەهرە و توانای خۆی چڕ بکاتەوە، هەروەها با باسێکی بیرۆکەکانیشی لەگەڵا بکەین، ئەوەی کە بیرۆکەی بۆ ئەم ڕۆژانە چییە، چۆن خاتوونەکان بە تایبەت دەتوانن لەم ڕۆژانە سوود لە بیرۆکەکانی ئەو وەرگرن و بۆی کە لەسەر ئەم بابەتە ئێوەش زیاتر زانیاری وەرگرن با بڕۆینە لای میوانە ئازیزەکەمان خاتوو شێوە ئەبوبەکر کە بە هەمان شێوە ئاماژەم بۆ کرد دیزاینێرە. شیوا شێوە خان سڵاوت لێ بێت زۆر بەخێر بێی بەخێر بێی. خاتوو خێر بێی سپاستان ئەکەم سەرچاو. سڵاو لە ئێوەش و سڵاو لە بینەرانی ڕۆژێکی نوێ بەخێر سوپاستان ئەکەم کە میوانداریتان کردم بۆ ئەم بەرنامە جوانە. بەخێر زۆر بێی. بەخێر بێی. زۆر بێگومان سوپاس. ئێستا پێم وابێ بازاڕ بازاڕی داری کریسمس بەڵێ وایە زۆر بەڵێ گەرم و گوڕە. لە ئێستایا پێش مەوسمی سەری ساڵە هەمووان خەریکی ئەوەن کە ماڵەکانیان بڕازێننەوە، داری کریسمس حازر کەن، ئۆفیسەکانیان بڕازێننەوە، ڕێستۆرانت و کافتێریاکان بڕازێننەوە، حکوومەت هەستاوە بە ڕازانەوەی شەقامەکان کە ئەمەش ئیشێکی زۆر زۆر جوانە کە ساڵانە حکوومەت ئەمە ئەکات، بەڵام ئێستا خەڵک زۆر زۆر ئیهتیمامی پێیە، پێشتر ئەگەر کەمتر بووبێ ئێستا زۆربەی زۆری ماڵەکان ئەیکەن. هەر پێش ئەوەی کە بێینە لای بەڕێزت لە تەوەری پێشوو باسی ئەم چالاکیە جوانانەمان کرد و ڕازانەوەی شەقامەکان و ئەوەی کە بە خۆشحاڵی گروپێک لە گەنجان ئەم ئیشە جوانەیان لە ئەستۆ گرتووە. ئێستا با بێینە سەر ئیشەکانی جەنابت ئەوەی کە چیت کردووە تۆ زیاتر لە بواری دیزاینێریە چۆن هەوڵت داوە ئیشە جوانەکانت چڕ بکەیتەوە؟ سەبارەت بە ئیشەکەی من هەم لە ئیشی decoration هەم لە ئیشی دەست و دیاریە خەڵک لەم کاتەیە زیاتر بۆ ئیشی decoration دارەکە زۆر زۆر focus ی لەسەرە ئێستا چەنەها جۆری داریش هەیە مۆدێلەکان هەمووی لە page ەکەم عەرزەکەم ئیتر بەپێی خواستی خەڵک بەپێی سعری ئەو شتێک کە ئەیانەوێ بەپێی ئەو شوێنەی کە هەیانە گەورەیە بچووکە بەپێی ئەوە ئیشیان بۆ کەین و زیاتر داری سنەوبەرە زینەی پێوەکرێت ئەمە ڕێگا تەقلیدیەکەیە کە زۆربەی ئەمە ئەکات و ئێستا زۆربەی product ەکانی هەیە لە بازاڕە خەڵک خۆشی ئەیکات بەڵام هەنێکی لەبەر دەوام و لەبەر تاقەت و سەلیقە و ئەو شتانە ئەیاتە دەست page ی لەمەسات و ئەوانەی کە ئیشی دیزاین ئەکەن. بەشێکی تری ئیشەکەی من هەدیە و ئیشی دەستیە کە زیاتر ئەوانەی کە خۆشەویستن یان ژن و مێردەکان یان ئەوانەی کە لە پەیوەندی خۆشەویستیان ئەوانە زۆر ئیهتیمام بە هەدیەی سەری ساڵەیەن یانی لەم کاتە بازاڕ بازاڕی داری کریسمس و شتی سەری ساڵ و دیاری سەری ساڵ. زۆر کات ئەو دارە بە تایبەتی ئەو داری کە لە وەکو سنەوبەر دروست کراوە لایلۆنە ئەکرێتەوە ئیتر هەموو خەڵک لە پێش سەری ساڵە چەند ڕۆژێ پێش ئیتر دەریەکا ئیتر کەلوپەلەکانی کەرەسەکانی کەشی لەگەڵایە ئەوەی ئەمساڵ تۆ بەدیت کرد بیان داواکاری هەوبێ لەسەری لەو شێوازەی کە بەردەوام دووبارە بووەتەوە چی جیاوازیەک بەدیەکەی لە ڕازاندنەوەی درەختەکانا؟ وەکو وتم پێشتر هەر ڕێگە تەقلیدیەکە بووە دارێکی سنەوبەر بووە زۆربەشی هەر داری ئەهامانی کە لە ئینجانە گەورەکان دانرێت زینەی پێوکراوە بەڵام ئێستا چەند ساڵێکە زیاتر ئیهتیمام بە LED و گڵۆپ و تحوفی وردی ڕەنگاوڕەنگ و ئەوانەی کە LED یان تیا بەکاریێت ڕێگەیەکی تر هەیە کامل دارەکە بە باڵۆن دروست ئەەکەی کە ئەمە زۆر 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 کەم کراوە من ساڵی پێشوو شو ئەم ساڵیش کردوومە کە ئەویان ئیشەکە زیاتر ئەمە هەر یەکێ لە ئیشەکانی جەنابتەوە هەر باسێکی ئەمەمان بۆ بکە ئێستا هەر زیاتر سوودت لە چی بینیوە بۆ ئەوەی کە سەرنجڕاکێشی بکەیت؟ ئەمە دارەکە دارە سنەوبەرەکەیە بەفری دەستکردی پێوە کراوە بابا نوئێل کە لە ڕەمزی سەری ساڵ و کریسمسە وردەکاریەکانی هەمووی زینە و LED و بۆکسی بەردەم دارەکەش بۆکسی هەدێ کە ئەو کەسە بۆ مناڵەکانی خۆی کڕی بوو کە تەغلیفەکەشی ئێوە ئەیکەن وایە باست کرد وتت بەڵێ کە بەڵێ گرنگیەکی تەغلیف و زۆری شتەکان هەیە هەمووی کە بە جوانی تەنانەت پێشکەش دیاریەکانیش کرد خۆم بۆم هەڵبژاردووە پێی وتم مناڵەکانم چەند ساڵن و هاوسەرەکەم چەند ساڵە و تەنانەت هیچ شتێکی خۆی هەڵی نەبژاردووە هەمووی یاوەتە دەست خۆم ناوی خۆیانم بە دارەکەوە کردووە ئەمەشیان هی ئۆفیسێکە ئەم دارەیان گەورەترە؟ کلینیکە. بەڵێ ئەمە زۆر گەورەترە لەوەی کەیان. بەڵێ ئەمە گەورەترە بەڵام ئەمەیان وەکو quality quality باشترە. لە شەوا درەوشاوەترە ئیتر ئەوەی تریان بۆ کلینک بوو ئێستا یعنی لە کلینک لە ئۆفیسەکان کۆمپانیاکان ینی لە ماڵ دەرچووە ئێستا هەموو شوێنێک ڕێستۆرانت و کافەکان سەرنجی بینەر سەرنجی کڕیار و فرۆشیارەکان هەمویان چۆتە سەر ئەو داروشتە لەبەرەوەی خەڵک هەست بکات کە ئەمە ڕۆژێکی تایبەتە بەڵێ جیاواز بێت لە ڕۆژەکانی کە. جا ئێستا ئەوەی ئۆفیسەکە کە من دقەتم دا کە ڕازاند بووتەوە زۆر بە شێوەیەکی ڕەسمی تر بوو تەقریبەن زۆر ڕەنگت بەکار نەهێنابوو کاتە بێ بە پێی شوێنەکان دیزاینەکەش بگۆڕێ. پێشتر ئەو کەسە ڕەسمی شوێنەکەم بۆ ئەنێرێ من ئەبێت شوێنەکە ببینم نەوەک من ئەها ئەلوانێکی بۆ بەکار بێنم دوای بچمە ئەوێ زۆر زۆر نەگونجاو بێ ئەبێ ڕەنگی شوێنەکە سپی و شینێکی مات بوو ئێمە تەنها سپی و زیویمان بەکارهێنا لە detail ی دارەکە لەگەڵ لیدە لیدەکانیش ڕەنگی خۆریە زەردە زەردەکە نییە ئیتر زۆر زۆر گونجاو بوو لەگەڵ شوێنەکە بەڵام زیاتر بۆ شوێنی ڕێستۆرانت و شتانە سوور و زەرد و ئەلوانەکان بەکاریەت. دارێکی وا چەنی پێ ئەچێ ماوەکەی؟ ماوەکەی؟ ماوەکەی بەڵێ. ئێستا لەبەرئەوەی وەکو وتت حازرین کردنەوە ئەو شتانەی ئەوێت جگە لەوەی کە ئەچیتە بازاڕ و ڕێکخستن و ئەو شتانە کڕێنی دانانەکەی نزیکی کاتژمێرە بۆ کاتژمێر و نیوێکی پێ ئەچێت. ڕازانەوەکەشی هەر ئەوەنەی پێ ئەچێت؟ بەڵێ بەڵێ. بەڵام کارێکی زۆر چێژ بەخشە وایە؟ من لە هەموو ئیشە دەستیەکانم لە هەموو دیکۆرەکانم چێژێکی زۆر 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 تایبەتی لێ وەرەگرم من ماوەی شەش ساڵە ئیش ئەکەم لە بواری دیزاین یانی کە ئەوەی هێشتوومیەتیەوە لەو بوارە چێژ وەرگرتنەکەم بووە. بەدواداچوونیش ئەبێ زۆر بکەی وایە؟ بەڵێ بەڵێ بیرۆکەی تازە وەربگریت. هەموو یانی ئەبێت ئەمساڵ کە لە 2022 شتێکت کردووە ئەبێ لە 2023 شتێکی کە بکەی من ساڵانە شتەکانی پار و پێراروانەش دانێمەوە بۆ ئەوەی بینەر و کڕیار جیاوازی ببینن لە ئیشەکانی پێش و ئێستا. با باسێکی بۆکسەکان بکەین لە بەردەم دارەکەیە زۆر کەس هەیە کۆمەڵێ بۆکس دانێ ئەو بۆکسانە ئیتر ئەگەر بۆ مناڵەکەی بێ بۆکسەکە بە شێوازێکی بچووکترە یان بۆ گەورە بێ جیاوازتیە یان بۆ کچ بێ ڕەنگێکی کەیە تا چەند کار لەسەر ئەوان ناکەی چونکە لەوانەیە ئەوانە هەندێکیان لەو شەوەیا هەدیەی تیایە دیاری تیایە ئەیبەخشن بە یەکتر. زۆر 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 ئیهتیمام بە وردەکارییە بۆ مناڵ شەرت نییە بچووک بێت ئەسڵەن مناڵ حەزەکات گەورە بێت هەدێکە ها کەیکاتەوە شتێکی گەورەیە واو بەڵام بۆ گەورە شتەکەی ناوی بەلاوە مهیمە بەڵام ڕازاندنەوەکەی ڕەنگەکان ئەوانە ئەبێت بە پێی تەمەنەکە دیاری بکرێت چونکە بۆ مناڵ شتی ئەلوان زۆر زۆر جوانە بۆ گەورە ئافرەت بێت یان پیاو فەرقەکات بۆ ئافرەت شتی ناسک پەمەیی سوور ئەو ڕەنگانە بەڵام بۆ پیاو ڕەش و قاوەی ئەوانە بەکارێت ئەوانەی کە لە بەردەم دارەکەشا دانرێ شەرت نییە هەمووی هەدەبێت چونکە تۆ جاری وایە حەزەکەی بەردەم دارەکە زۆر زۆرین بێ هەر بۆکسی حازر هەیە یان بۆکسی ئاسایی هەر بۆ جوانکاری دانرێ. بەڵێ تەنها تەخلیفەکەی تو ئەوان وەکو زینە بەکارێت. بەڵام بەخوا دیاریشی تیابێ جوانترە تۆ چاوەڕێیەکەی بەڕاستی بیکەیتەوە. بەڵام ئەوانەی کە ئەمە بۆ ماڵ هەدیت یا زۆربەی وەکوی کە پیشانمان بەڵام بۆ لایەنی decoration ەکەی جوانترە کە بۆکسیش هەبێت. بەس بۆ ئۆفیس و بۆ ئەو شوێنە گشتیەکان زیاتر هەر بۆکسی ئاسایی بەکارئێنین بۆ لایەنی جوانکاریەکەی بۆ جوانکاریە وایە جا ئێمە ئەبینین لەگەڵ ئەوەی کە ئەم دارە جوانە لە زۆرێک لە ماڵەکانە لە ئێستایا ئەبینرێت خاتوونەکانی ماڵەوەش هەر خۆیان هەوڵەیەن هاوکار بن بەوەی کە ئەوەنەی تر ئەم ڕۆژانە تایبەت بکەن هەر بۆیە بۆ نموونە کۆمەڵێک گۆشەی سوور ئەکڕن کۆمەڵێک ئەبینیت ئەو ڕەنگانە لە ماڵەکە بەکارئەهێنن کە بەتایبەت ڕەنگی سووریان تیا زۆر بەکارهاتووە وا هەیە کە ئەم ڕەنگی سوورە تەنیا لەم ڕۆژانەی سەری ساڵە بە کەڵک بێت یان ئەکرێت لە وەرزی زستانە ئەم گۆڕانکارییە بەسەر decoration ی ماڵەکەتا هێناوە تا هەر تۆ بەردەوام بیت لەسەری و کەڵکی لێ وەربگری؟ نا خۆی کە ئیتر ئەکەویتە مەوسمی پاییزەوە ئێستا خەڵک زۆر زۆریان وردەکاری بە وردەکاری ناوماڵەکەی لەگەڵ وەرزەکانە ئەگۆڕن وەرزی پاییز یعنی ڕەنگی پرتەقاڵی ڕەنگە گەرمەکان بەڵێ ڕەنگە گەرمەکانە لەگەڵم کولەکە زەرد و شتەکان ئەمانە بەکارێنن بۆ تحفە بەڵام کەێتە سەر سەری ساڵ زیاتر سوور و سپی و ئەو ئەلوانانە تێکەڵەکان سەوز و بەڵێ کە ئەچێتە هاوین ڕەنگێکی کێ بەڵام بۆ کریسمس ڕێک یانی شتەکان نەخشەکان ئی بەفرە ئی بابەنوێلە ئی ئەو شتانە ناتوانی لە کاتێکیا بەکاری بێنیتەوە بەڵام مۆک ئەگەر سادە بێ توانی لە کاتێکیا بەکاری بێنیتەوە. چونکە هەموو کاتێکیش جگە لە وەرزی زستانە بارینی بەفر لە زۆربەی وڵاتەکانە زۆر کەس هەیە درەختەکەی لەو شەوەیا لەوانەیە هەر بێنێتە بەر دەرگای ماڵەکەی خۆی بە تایبەتی لە وڵاتانی ئەوروپا ئەم کارە ئەکەن کارەکانی تۆ کردووتە هەمووی لە ناوەوە بووە لە ناو ماڵا بووە یان لە دەرەوە نەوکردووە کار بۆ نمونە لەسەر شەقامێ لە شوێنێکی گشتی لە چ شوێنێک کردووتە؟ لە دەریشۆ کردوومە بۆ ڕێستۆرانتێک کردم دەرەوە بوو نزیکی دارێکی سێ مەتر و نیو بوو بە ئاسن دروستمان کرد LED و شتمان پێوە کرد 2023 22 بۆ عەفو پار 2022 مان کرد بە LED کردمان ئەمە لە دەرەوە کرێ بەڵام ئەبێت حسابی ئەوە بکەی کە لە دەرەوە باران لێی ئەیا ڕاستە. ڕەشەبا لێی ئەیا ئەها ئەبێ حسابی هەموو ئەو شتانە بکەی توند و کارەبای تۆڵی ناکا زیاتر پێوە دیار بەڵێ بێ. بەڵێ بەڵام بۆ ناو ماڵ هەتا شتەکە شتێکی بەسیتیش بێ وەکو وتم ئەگەر دارەکە باڵۆنیش بێت کێشەی نییە. زیاتر ئەمێنێتەوە. بەڵێ. وایە. جا باست کرد وتت یەکەم جار ئەو کەسانەی کە بیانەوێت ئەم دارەیان بۆ دابنیت و بۆیان بڕازێنیتەوە وێنەیەکت بۆ ئەنێرن بەوەی کە خۆت لە خەیاڵی خۆتا و لە زهنی خۆتا ئامادەکاریەکانی بۆ بکەیت بەڵام بێگومان کاتێ ئەچیتە ئەوێ و شوێنەکە تۆ ڕووبەڕووی ئەبیتەوە و دارەکە دائەنێیت هەندێک جار وا هەیە تۆ دارەکەت ڕازانووەتەوە لە پڕا ببینیت بە دڵت نییە دەست بکەی بە هەڵوەشانەوەی جارێکی تر سەر لە نوێ دیزەینی بکەیت؟ بەڵێ ئەو شتانە هەر ڕۆیان هەر جگە لە داری کریسمس لە شتی کەشا زۆر یان مشتری شتێک هەڵەبژێرێت ئەڵێ من ئەم دیزاینەمەوێت بەڵام من خۆم ئازانم لەگەڵ ئەو شوێنە ناگونجێ ئیلا ئەبێ پێی بگۆڕم ئەزانم چکا بەس ئەگەر مشتەرەکە هەر عیناد بە عیناد بێ بۆی بکەی بە ناچاری تر مشتری خۆی ئەو شتەی ئەوێ کە ئەچیتەوێ ئەزانی ناشرین دەرچوە خۆشەڵێ ئەها بەدڵم نییە ئەڵێم هۆ خەلەلەکە لە تۆیە چونکە من زیاتر لەو بوارە ئیشم کردووە من ئەزانم چی بۆ چی ئەگونجێ تۆ بۆ نە شوێنەکە و قەرباڵغە نابێ دیزاینێکی قەرباڵغ هەڵبژێری بۆ داری کریسمسەکەش تۆ گەر شوێنەکە و قەرباڵغ بێ بێ شتێکی سادە و ناسک هەڵبژێری شوێنەکە و ڕەنگی سوورە نابێت تۆ بچی سوور هەڵبژێری بێ شتێکی باشە گەر عەکسی ئەو ڕەسمێکت بۆ هەڵبژێری. نێرێ بەڵام تۆ گەر پێی بڵێی بڵێی پێشوەخت پێش ئەوەی دارەکە دروست کەی بۆی دوایی ئەو گلەیە نەکا بڵێ دارەکەم بۆ بەوە نەبوو کە بەدڵمە پێی بڵێ ئەم شوێنە لەگەڵ ئەم شێوازەیا ئەگونجێ بۆی کە ئەو دواجار ئەیبینێت دارەکە چۆن دەرەچێ ئەو کاتە زانێ کە چەند ئەگونجێ لەگەڵ شوێنەکە لەوانەیە وەک تۆ شارەزایی نەبێ ئەمانەیان پێڵێی پێشتر؟ بەڵێ بەڵێ من مشتەری ئەوەی منی بەدڵە کە زۆر ورد دەبمەوە لەگەڵی وەکو ڕەفیقی ئێستا زۆربەی زۆر مشتەرەکانم بوون بە ڕەفیقی خۆم لەگەڵیان قسە ئەکەم ئەڵێم ئەم شتە نابێت نمونەی کە دە نمونە 20 نمونەی بۆ ئەنێرم ئەڵێم خۆت یەکلا کەرەوە ئینجا وەرە قەرار بە و تەواو ئەو شتە ئەکەین بۆی بەدڵت بێت بۆی بێیتەوە بەلام ئەمە یانی فەنی بزنسە بۆی بێیتەوە بەلام من لەوانەیە ئیشەکەو بۆ بکەم بەس ئەگەر بەدڵی نەبێ هەم تۆ لە دەستێم هەم ئەو مشتەریانەی کە بۆی تۆشەوە یەن ئیتر یانی گرنگی بەو ئەیەم کە مشتەرەکە زۆر زۆر ڕازی بێت وایە هەم نمونەی دڵی ئەو زۆر بۆ ڕابگریت ئەنێرم. هەم وابێ کە خۆشت بەڵێ لە کۆتای ڕازی بی لە یانی جاری ئیشەکە. وایە کە بە ڕەسمەکە وازح نیە و شتەی بۆ مەنێرێ ئەڵێم یەم سەیری شوێنەکە ئەکەم یان ئەڵێم بە ڤیدیۆ بۆم بنێرە قیاساتی شوێنەکەم بۆ بنێرە یانی زۆر وردیەکەمەوە بۆی مشتەریەکە ها مورتاح بێت. دەستت خۆش بێت دەستت خۆش بێت سەرکەوتوو بی. سەرکەوتوو بیت. بێگومان بابەتێکی زۆر ڕاستە. زۆر جوانە و وا کات ماڵەکەت گەرم و گوڕتر دیار بێت و ئێستا یەک ئاسانکاریش بۆ ژیان کراوە هەم کۆمەڵێک کەسی بە بیرۆکەی لەم بوارەیا هاتوونەتە ڕاستە. ئارا وایە کە ئەوان توانیویانە ئەو بەهرە و توانایان کە هەیە سوودی لێ ببینن و هەروەها سوود بگەیەنن لەگەڵیشا یوتیوب و ئەم بابەتانەش زۆر ئەتوانن سوود ئاسانکاری لەوانەش کردووە ببینن. تۆ ئەتوانیت هەر ئەو ڤیدیۆ کە بەیەکەوە ڕاستە. بینیمان کۆمەڵێک بیرۆکەی باشت پێ بات و وا بکات کە بۆ نمونە ساڵێکە داوتە بە دیزاینەرێک ساڵی دواتر خۆت بتوانی لە ماڵە دارەکە بڕازێنیتەوە دەستت خۆش هیوامان بێ ئەوەیە خاتوون سوپاس هەمیشە بۆ ئامادەبوونت زۆر زۆر دڵ بەخێر بێیت. خۆش بن سپاس بۆ سپاس دەکەم شێوەخانیش بۆ مەمنون. ئامادە.